ئەمانەیە لەسەر بەشی حەوتەمی کتێبی یەکەمی سروشتناسیەکەیە. سەرباسی ئەو ناونیشانەی کە دانراوە لە تەرجەمەکان تەمان ناونیشانی جیاواز دانراوە بۆ سەرباسەکان. باس لە تەرجەمەکەی ئەو ئیسحاقی کوڕی حەنینەوەی تەرجەمە کۆنێکە هەیە. ناونیشانەکەی ئاوایە، تیۆری پەیدابوون و لێکدژەکان و هیولا. تەبعەن لێرە ئەو ئیش لەسەر ئەوە دەکا وەکو لە وانەکانی پێشتر باسم کرد چۆن هیولا ینی مادەی دروستبوونی ئەوەی کە هەیە تەرکیزی بخاتە سەر و بەر ئەوە بڕوا وەکو بنەمایەکی ئەساسی و بنەمای یەکەم یەنی کە نیشانی دات. جا تەبعەن لێرەش ئیشکردنەکەی هەر لەسەر ئەوەیە لەم بەشەشە. ئەم بەشەی کە لێرە هەیە تەقریبەن هەموو ئەوەی کە پێشتر هەیە کۆی دەکاتەوە و ئیشی لەسەر دەکا بۆ ئەوەی لەبارەی مەوزوعی پەیدابوون و جیاکردنەوەی مەعناکانی پەیدابوون کە بە مەعنای جۆراوجۆر بەکار دێنرێ ئەمە ئاڵۆزییەک دروست دەکا و کێشەی دروست کردووە ئەو هەوڵ دەدا بە شێوەیەک لە شێوەکەکان مەعناکان دیاری کا یانی مەعنای پەیدابوون دیاری کا و بنەماکان دیاری کا ئەلێرەوە ئیتر زەمینە خۆش دەکا بۆ ئەوەی دواتر لە بەشی بڵێن لە کتێبی دووەما ئەو تیۆرەی کە خۆی هەیەتی لەبارەی پەیدابوونەوە پێشنیاری کا. دەڵێ ئێستا دەست بە لێکدانەوەی تەکستەکە دەکەین، پەرەگرافی یەکەم ئاوا دەست پێ دەکا. ئێمە دەبێت سەرەتا لێکۆڵینەوەکەمان لەوە دەست پێ بکەین کە پەیدابوونە بە گشتی. سروشتی لێکۆڵینەوەکە لێمان دەخوازێ سەرەتا باس لەوە بکەین کە لە نێوان زۆرێک لە شتەکانا هاوبەشە، ئینجا بەرەو باسکردنی ئەوە بڕۆین کە لە شتەکاندا جیاواز و تایبەتە. تەبعەن ئەم ڕستەی کە لێرە هەیە پەیوەندی بە ڕستەی پەرەگرافی یەکەمی کتێبەکەوە هەیە کە باس لە بنەماکان دەکا و ئێمە یەکەم جار دەبێت هەتا بنەماکان دەرک پێ نەکەین و ناتوانین چی دەرک پێ بکەین، ناتوانین ئەوەی کە هەیە بە ڕۆشنی بیبینین. ڕاستە لە ڕووی هەستەکییەوە ئێمە دەتوانین ئەم شتانەی کە هەن هەستیان پێ بکەین، بەڵام لە ڕووی دەرککردن و زانینی ئەوەوە هەتا ئەگەر بمانەوێ بە شوێن شتەکانا بڕۆین شیان بکەینەوە تووشی کێشە دەبین. هەتا ئەو بنەمایانەمان دەست نەکەوێ ئێمە نازانین ئەم شتەی کە ئێمە ئاوا هەستی پێ دەکەین بۆچی ئاوایە و بۆچی بە جۆرێکی تر نییە. لەبەرئەوە دەرککردن بە بنەماکان وا دەکا کە ئەوەی کە هەیە ڕۆشن بێتەوە. ئێمە ڕاهاتووین لەبەرئەوەی بە هەستەکان مامەڵە دەکەین، وا دەبینین ئەوەی کە بە هەستەکانمان هەستی پێ دەکەین بۆ ئێمە ڕۆشنە. بەڵام کاتێ بەدواداچوونی بۆ دەکەین ئینجا تێدەگەین ئەمە ڕۆشن نییە. ئەوەی ئێمە وا دەزانین ڕۆشنە و بە ڕۆشنایی هەموو شتەکان لەبەردەم ڕۆشناییان و دیارن و تاریک نین، وا نییە. کاتێک کە بەدوایانا دەچی ئینجا دەزانی ئەو شتانەی کە ئێمە وامان زانیوە ڕۆشن و دیارن و ئەوانەن چەند لێڵ و تاریکن. بۆ ئەوەی ئەم لێڵی و تاریکیەش بڕەوێتەوە تۆ دەبێ چی بکەیت؟ دەبێ یەک بچیتە بچیتەوە بەر لە دەرکەوتنی ئەمانە، یانی بچیتەوە ناو پرۆسەی پەیدابوونەکەی، بچیتە ئەو شتانە دەرک پێ بکەیت کە وای کردووە ئەم شتە ئاوا دەرکەوێت و بە جۆرێکی تر دەرنەکەوێت. جا لێرە دەڵێ سروشتی لێکۆڵینەوە لە هەر شتێک، ئەم سروشتێک کە لێکۆڵینەوە بەدواداچوون هەیەتی لە ئێمە دەخوازێت چی بکەین لەوەی کە گشتیە لە ناو شتەکانە بەرەو ئەوە بڕۆین کە تایبەتیە. و لێرەش بابەتەکەی چیە؟ پەیدابوونە، مەوزوعی پەیدابوون. ئێمە چۆن بتوانین لە پەیدابوونی شتەکان بە گشتی تێبگەین تا لە پەیدابوونی شتێک لە شتەکان کە هەیە ورد ببینەوە و تێبگەین. تەبعەن بۆ پەیدابوونی گشتی شتەکان تۆ هەر دەبێت چی بکەیت؟ دەبێت لێکۆڵینەوە لە یەکێک لەو شتانە بکەی کە پەیدا بوون. بەڵام کە لێکۆڵینەوە لەم شتە دەکەی شتەکە خۆی گرنگ نییە وەکو یەکێک لە شتە پەیدابووەکان. لەناو ئەوە دەگەڕێی بۆ ئەوەی کە بنەمای پەیدابوونەکەی. بە مانایەکی تر لەناو هەر شتێکا کە پەیدا بووە لە عەینی کاتا چیش هەیە عەقڵ دەتوانێت دەرک بە بنەمای پەیدابوونەکە بکا لە ڕێگەی ئەو شتەوە. بەڵام شتەکە خۆی وەک ئەوەی هەیە ئەوەمان بۆ ئاشکرا ناکا، یانی هەست لەناو هەستەکانمانا بنەماکانی پەیدابوونی ئەو شتە ئاشکرا نابن، چونکە بنەماکانی پەیدابوونی ئەو شتە ئەوەی هەستەکی و ڕواڵەتیە. وەکو پەردەیەک پۆشیوێتی. جا بۆ ئەوەی ئەم پەردەیە هەڵبدرێتەوە لە دەرەوە ناتوانی هەڵی بدەیتەوە، دەبێت فعلەن دەرک بە بنەماکانی پشتەکیەکان بکەیت، ئینجا لە پشتەوە دێنیت ڕووناکیەکە دەدرێت لە پەردەکە و ئەوەی لە شتەکە ڕۆشن دەکاتەوە. یانی هەر شتێک ڕۆشن نابێتەوە ئەگەر بێت و ئێمە نەگەڕێینەوە بۆ ئەو بنەمایەی کە ڕۆشنایی دەخاتە ناو بوونی ئەو شتەوە کە بە نیسبەت ئێمەوە ڕۆشن نییە. جا لە مەوزوعی پەیدابوونیشا دەبێت چی بکەین؟ دەبێت بزانین پەیدابوون بە گشتی چییە؟ تەبعەن ئەرستۆ بۆ ئەوەی ئەمەمان بۆ ڕوونکاتەوە پەیدابوون بە گشتی چییە، نموونەیەکمان بۆ وەردەگرێ، ئیتر قووڵ دەبێتەوە لە ناو نموونەکە. بۆ نموونە ئێمە دەڵێین ئەم شتانەی لێرە هەن چی هاوبەشە لە مەوزوعی پەیدابوونەکەیان؟ یانی چی لە هەموویانا بۆ پەیدابوونیان دەبێ هەبێت؟ ئەو کاتە دێنی بیر دەکەیتەوە سێر دەکەی لە هەموو ئەمانە شتانێک هەیە لە بۆ پەیدابوونی هەموویان دەبێ هەبن. ئەو کاتە تۆ دەتوانی ئەو شتانە لە یەکێک لە شتەکانەوە دەرکی پێ بکەیت. بۆ نموونە لێرە ئێمە مێزێک وەردەگرین بۆ ئەوەی لەو مێزەوە بگەین بە چی؟ بە بەو بنەمایانەی کە بوونی ئەم مێزەی لەسەر ڕاوەستاوە، وای کردووە ئەم مێزە ئاوا وەک مێزێک لێرە هەبێت ئێمە هەستی پێ بکەین. کە لێرە من دەرکم بە بنەماکان کرد ئەو کاتە دەچم بۆ فڵانە شتی تریش کە شی دەکەمەوە دەگەمەوە چی؟ دەگەمەوە نەفسی ئەو بنەمایانە. جا لێرە ئەڕستۆ لە شتێکی بەشەکییەوە، لە شتێک لە شتەکانەوە چی دەکا؟ هەوڵ دەدا مەوزوعی پەیدابوونمان بۆ ڕۆشن بکاتەوە وەک ئەوەی کە شتێکی گشتییە و هەموو ئەوەی کە هەیە مەحکوومە بەو پەیدابوونە و مەحکوومە بەو بنەمایانەی پەیدابوون. ئەوە لە پەرەگرافی یەکەم ئەوە ڕۆشن دەکاتەوە، دوای ئەوە ئیتر بزانین چی دەڵێ و چۆن ئەو دێت بەرەو ئەوەمان دەبا ئێمە لەوە تێبگەین کە لە مەوزوعی پەیدابوونە گشتیە. ئەڵێ کاتێک دەڵێین شتێک لە شتێکەوە پەیدا دەبێ یا شتێک دەبێت بە شتێکی تر، ئەوە ئێمە یا بە مانا سادەکەی پەیدابوون تێگەیشتووین یا بە مانا پێکهاتەییەکەی. مەبەستیشم لەمە ئەوەیە دەکرێت بوترێ مرۆڤەکە بووە بە ژەنیار، هەروەها دەشوترێت ئەوەی ژەنیارە بووە بە ژەنیار و ئەوەش دەوترێ مرۆڤە ناژەنیارەکە بووە بە مرۆڤێکی ژەنیار. ئە لێرا ئێمە کە باسی پەیدا بوون دەکەین یانی شتێک لە شتێک پەیدا دەبێ یا شتێک دەبێ بە شتێک. تەبعەن ئەمە شتێک دەبێ بە شتێک لەگەڵ شتێک لە شتێک پەیدا دەبێ دوو مانای جیای هەیە و لە کوردیەکە زۆر بە وردی جیا کراوەتەوە بە ڕوونە یانی بەس دیارە لە گریکیەکە زۆر ڕوون نییە لەبەرئەوە کاتێکە ئەڕستۆ دێت دەیەوێت لە ڕێگەی زمانەوە ئەوە ڕۆشن کاتەوە هەست دەکەم هەوڵ لە هەوڵەکەیا سەرکەوتوو نابێت. چونکە نموونەیەک دێنێتەوە دەیەوێت بە جیاوە پیشانی با کەچی ئەو شتەی کە لەبارەیەوە دەیڵێت دەتوانی بیڵێی لەبارەی هەردووکیانەوە بیڵێی نموونەکەشی لەوانەیە لەویا ورد نەبێ بەوەی ئەم دوانە لێ پەیدا بوون و یانی لەوەی کە شتێک دەبێ بە شتێک جیا بکاتەوە. ئە لێرا بزانین چی هەیە. تەبعەن ئەو بە گشتی بۆ ئەوەی شتێک لە شتێک پەیدا ببێ شتێک لە شتێکەوە پەیدا بێت یا شتێک ببێ بە شتێک چی باس دەکا باسی کۆمەڵە توخممان بۆ دەکا ئەم توخمانەمان بەڕوونی زانی ئەو کاتە ئیتر بەرەبەرە ئەوە پرۆسەی پەیدابوونەکە ڕۆشن دەبێتەوە ئێمە کە دەڵێین مرۆڤە مرۆڤەکە بوو بە مۆسیقار بوو بە ژەنیار ئەمە دوو دانە شتمان هەیە بە شکڵێکی سادە و وتومانە یەک دانە شت بووە بە یەک دانە شتی تر. ئەو دەڵێ بەڵام ئێمە کە باسی پەیدابوون دەکەین لە دوو ڕووەوە دەیڵێین، جارێک بە سادە ئەمە دەڵێین، جارێک بە پێکهاتەیی دەیڵێین. کاتێک ئێمە دەڵێین مرۆڤەکە بوو بە ژەنیار، مرۆڤەکە بوو بە مامۆستا، بوو بە پزیشک، بوو بە هەر شتێک، ئەم لە بوو بەیە، بوو بەوە، لێرە چیمان هەیە؟ شتێکمان هەیە دەبێ بە شتێک یانی یەک دانە شت دەبێ بە یەک دانە شتی تر. ئا لێرا چیمان چی هەیە بە مانا سادەکەی ئێمە وتراوی بوونمان لەبارەی ئەو شتەوە وتووە، پەیدابوونمان لەبارەی ئەوە وتووە کە بە زمانمان نادێ و باسی دەکەین. بەڵام کە دەڵێین لە لایەکی ترەوە دەڵێن نا ژەنیارەکە بوو بە ژەنیار. لێرەش هەر دوو دانەمان بەکارهێناوە، نا ژەنیارەکە بوو بە ژەنیار. بەڵام ئێمە لە کاتێ بە پێکهاتەیی دەیڵێین، دەڵێین مرۆڤە ناژەنیارەکە بوو بە مرۆڤێکی ژەنیار. کەواتە لێرە چیمان هەیە؟ دوانمان نییە لە ڕاستیا سیانمان هەیە. جا جیاکردنەوەی ئەم سیانە زۆر گرنگە. یانی ئێمە مرۆڤێکمان هەیە لە عەینی کاتیشا ناژەنیارێکمان هەیە، ئایا کامیان دەبێ بە ژەنیار؟ مرۆڤەکە دەبێ بە ژەنیار یان ناژەنیارەکە دەبێ بە ژەنیار؟ ئەمە ئەمەمان دەرک پێکرد، توانیمان لە جیاتی یەک شت دوو شت دەرک پێ بکەین، ئەوە هەندێک لەو ئاڵۆزیانەی کە لە مەوزوعی پەیدابوونا هەن بەرە بەرە ڕۆشن دەبنەوە. ئەو دەڵێ لێرە دەکرێ بوتێ مرۆڤەکە بووە بە ژەنیار. ئەمە لە دۆخە سادەکەیەتی، یانی بە شکڵێکی سادە وتراوە، پەیدابوونەکە لە شکڵێکی سادە وتراوە، بۆچی؟ چونکە توخمێک بۆ شتێکمان هەیە بووە بە شتێک، نەک دوو شتمان هەیە. هەروەها دەشوترێ ئەوەی ناژەنیارە بووە بە ژەنیار. ئەمەش هەر بە سادەیی وتراوە. ئەوەش دەوترێ مرۆڤە ناژەنیارەکە بووە بە مرۆڤێکی ژەنیار. ئا لێرە بە پێکهاتەیی وتراوە. چونکە لێرە تۆ مرۆڤ و ژەنیارت هەیە، بە هەردووکیان دەبن بە چی؟ بە ناژەنیارت هەیە دەبن بە ژەنیار. ئەڵێ مانا سادەکەی پەیدابوون لەوەدا دەردەکەوێت کە لە لایەکەوە ناوی ئەوە دەبەین شتێکی لێوە پەیدا بووە، وەک ئەوەی کە دەڵێن مرۆڤەکە یا ژەنیار ناژەنیارەکە، لە لایەکی ترەوە ناوی ئەو شتە دەبەین کە لە شتێکەوە پەیدا بووە، وەک ئەوەی کە دەڵێین ژەنیار. ئەوە هەر شەرحی ئەوەیە کە پێشتر باسم کرد. بە مانا سادەکەی ئێمە چۆن دەیڵێین پەیدابوون، چۆن لەبارەی شتێکەوە دەڵێین؟ ئاوا دەیڵێین کە نا ژەنیارەکە بووە بە ژەنیار یا مرۆڤەکە بووە بە ژەنیار. ئە لێرا کە ئەمەمان وت لە لایەکەوە باس لەوە دەکەین کە بووە بەو شتە، لە لایەکی ترەوە باس لەوە دەکەین کە ئەو شتەی لێ بووە. یانی عەفوەن ئەو شتەی کە لە لایەکەوە باسی ئەوە دەکەین کە ئەو شتەی لێ بووە، لە لایەکیشەوە باسی شتە پەیدابووەکە دەکەین. یانی شتێکمان هەیە دەبێت بە شتێک، شتێکمان هەیە لە شتێک پەیدا دەبێت. ئەم شتەی کە لەم شتە پەیدا دەبێ، ئێمە لە گوتنەکەمانا، لە باسکردنەکەمانا باسی هەردووکیان دەکەین. یانی باسی پەیدابووەکەش دەکەین، باسی لێ پەیدابووەکەش دەکەین. یانی شتێکی شتێکمان هەیە لێ پێدابووە، شتێکیشمان هەیە پەیدابووە یا لەو پەیدابووە. لێ پەیدابوو و لەو پەیدابوو دەتوانین بەکار بێنین. یانی ئەمەی کە لەو پەیدا بووە، ئەو ئەو کە دەڵێین لەو پەیدا بوو یانی ئەو شتەی کە لەو پەیا بووە، باسی پەیدابووەکە دەکەین. بەس کە دەڵێین لێ پەیدا بوو باسی کامیان دەکەین؟ باسی ئەو شتە دەکەین کە ئەمی لێ پەیدا بووە. یانی ئێمە هەم ئەوەی پەیدا بووە باسی دەکەین، هەم ئەوەش کە ئەمی لێ پەیدا بووە، هەردووکیان باس دەکەین. تۆزێ زمان کۆمەکیمان ناکا زۆر ڕۆشن بێت. بەڵام دەکرێ ئاوا ناویان بەرین، لێ پەیدا بوو یانی لە ئەو پەیدا بوو، عەفوەن، لێ پەیدا بوو ئەمەی کە ئەو شتەی لێ پەیدا بووە، لەو پەیدا بوو ئەمەیە کە لەو شتە پەیدا بووە. دەتوانین ئەمە بەکاربێنین، دەتوانین هەر پەیدابوون و پەیدابوو لێ پەیدابوو ئەوەش بەکاربێنین، ئەوە لەوانەیە ڕۆشنتر بێت. کەواتە شتێکمان هەیە لێ پەیدا بووە، شتێکیشمان هەیە پەیدا بووە. پەیدابووەکە جیایە لە لێ پەیدابووەکە. لێ پەیدابووەکە ئەساسە بۆ پەیدابووەکە. لێ پەیدابووەکە دەبێت بە پەیدابوو. بەڵام ئایا لێ پەیدابووەکە نا ژەنیاریەتی مرۆڤەکەیە یا مرۆڤەکە خۆیەتی؟ ئا لێرە کێشەکەمان بۆ دروست دەبێت. یانی کامیانە دەبێت بە ژەنیار؟ مرۆڤەکەیە یان ناژەنیاریەتی مرۆڤەکە تەحەول دەکا بۆ؟ ژەنیارێتی. تەبعەن لێرە ئەگەر سەرنجتان دابێ هەر لێکدژەکان لێرە حازرن بەڵام لێکدژی بوون و نەبوون. ناژەنیار یانی ئەوەی کە ژەنیار نییە. ناژەنیاریەتی یانی ئەوەی کە ژەنیاریەتی نییە وەکوو سیستەم و وەکوو شتێک کە ژەنین بەرهەم دێنێ. ئەمە چییە کە ناژەنیارە؟ یانی ناژەنیار ئەوکاتە عەدەم نییە. ناژەنیار کە دەبێ بە ژەنیار یانی ئەوە نا شتێک کە نییە دەبێ بە شتێک کە هەیە. یانی شتێک کە نییە بە ڕەهایی. شتێک هەیە کە ناژەنیاریەتیە دەبێت بە ژەنیاریەتی. بەڵام ئەی مرۆڤەکە دەبێت بە ژەنیار؟ دەکرێت ئاوا بیڵێین وەکو ئەڕستۆ نەیڵێین ناژەنیاریەتی ئەمە بەکاربێنین ناژەنیاریەتی دەبێت لە مرۆڤەکە دەبێت بە ژەنیاریەتی بەڵام مرۆڤەکە خۆی نابێ بە ژەنیاریەتی چونکە ژەنیاریەتی مەلەکەیە توانایە ئەم توانایە کە لەو کەسە نییە پەیدا دەبێت بەڵام مرۆڤەکە نابێ بە تواناکە تواناکە لەم مرۆڤەکە پەیدا دەبێت لەبەر ئەوەی ئەوەی لە شتێکەوە پەیدا دەبێ دوو مەعنای جیاوازی هەیە لە شتێکەوە پەیدا دەبێ یانی لە ناو شتەکەوە دێتە دەرێ و پەیدا دەبێ یانی شتێکمان هەیە و ناوەوەی ئەو شتەمان هەیە لە ناو ئەو شتە ئەو شتە پەیدا دەبێت لەگەڵ ئەوەی لێی پەیدا دەبێت یانی لە ناویا و لێ ئەوەی کە دەڵێین لێی پەیدا دەبێ وەکو ئەوەی کە دەڵێین لە بەردێک پەیکەرێک پەیدا دەبێ و دێتە ئاراوە یانی ئەو کاتە باسی هیولای پەیدابوونەکە دەکەین مادەی پەیدابوونەکە یانی مادەی پەیدابوونی شتێک لەگەڵ ئەوەی کە ئەو مادەیەی هەڵگرتووە و ئەو شتە پەیدا دەبێ و ئەمە هەر دەمێنێتەوە دوو شتی جیاوازن. یا ئێستا با لەگەڵ ئەڕستۆ بڕۆین بزانین بەرەو کێمان دەبات. ئەڵێ مانا پێکهاتەییەکەش لەو کاتەدا دەردەکەوێت کە ناوی ئەو شتە دەبەین کە هەم ئەو شتە لە خۆی دەگرێت کە شتێکی لێ پەیدا بووە هەم ئەو شتەش لە خۆی دەگرێ کە لە شتێک پەیدا بووە وەک ئەوەی کە دەڵێن مرۆڤە ناژەنیارەکە بووە بە مرۆڤێکی ژەنیار کە بە پێکهاتەیی دەیڵێن هەم مرۆڤەکە و هەم ناژەنیاریەتیەکە ئێمە لەناو وتنەکەمانە باس دەکەین دەیڵێین. ئەو کاتە مرۆڤێک کە ناژەنیارە بووە بە مرۆڤێکی ژەنیار یانی ئەو کاتە ئێمە دوو شتمان وتووە یەک شتمان نەوتووە. ئەلێرا چەندمان هەیە؟ سێ دانەمان هەیە. ناژەنیارەتی، ناژەنیار نەک ناژەنیارەتی، ناژەنیار، ژەنیار لەگەڵ مرۆڤ. ئەگەر ملاحەزەتان کردبێت ناژەنیاریەتی مرۆڤێک کە دەبێت بە ژەنیار ناژەنیاریەتەکە چی دەکا؟ ون دەبێت کە بوو بە ژەنیار ئیتر ناژەنیار نییە یانی ناژەنیار و ژەنیارەتی چین؟ لێکدژن یەکێکیان هەبوو ئەوی تریان نابێ غایبە لەبەرئەوە ژەنیاریەتەکە دێ چی دەکات ناژەنیاریەتەکە لەناو مرۆڤەکە نەفی دەکاتەوە ونی دەکات کاتێ ناژەنیاریەتەکەش حازرە ژەنیاریەتەکە غایبە ئەگەر ورد ببنەوە دەزانن لێرە باس باسی چیە لێکدژەکانە لەگەڵ ئەوەی کە هەڵگری لێکدژەکانە وە لێکدژەکان تیایا دەرکەوت و ناوکەوت دەکەن تەبعەن ئە لێرە مەوزوعی پەیدابوون هەیە لە ڕاستیا بەڵام پەیدابوون لێکدژەکان نایە ناراوە هەر پەیدابوون لە لێکدژەکە خۆیان ڕوو دەدا یانی مرۆڤەکە بە کارکردن بە لێکدژەکان ئەو شتە نایەنێتە بوون. یانی لێرە لێکدژێک ئەگەر ناژەنیاریەتی لێکدژی ژەنیاریەتی بێ ئەوە دژێک دەگۆڕێ بۆ جێکی تر یانی لە دژەکە خۆی خۆیان ڕوو دەدا شتەکە لە لێکدژەکان ڕوو دەدا. بەڵام تەبعەن ئەمە گەر وردتریشی وردتری بکەینەوە فعلەن هەر دەکەوێتەوە ناو مەوزوعی ئیشکردنەکە، کارکردنی لێکدژەکان. وتمان لێکدژەکان لەوانەی پێشوە دەکەونە ناو سیستەمی کارکردنەوە ناکەونە ناو سیستەمی بوونەوە. بۆچی؟ چونکە ئەوەی نا لێک نا ژەنیارە لە ڕاستیا مادەی هیولای ژەنیاریەتیە. یانی ناژەنیار دژ نییە، هەر دژ نییە، لێک دژی ژەنیاریەتی نییە. ئەو بۆ خۆی چییە؟ ناژەنیاریەتی هیولە، ماددەی ژەنیاریەتییە. یانی ژەنیاریەتی، ناژەنیاریەتی، ژەنیاریەتییەکی بێ فۆرمە، بێ سیستەمە. ئە لێرە کە ئەمە دەبینین ئەو کاتە ئەو شتەمان بۆ جیا دەبێتەوە. کێشەی ئەڕستۆ لێرە ئەوەیە دەرکی بەوە نەکردووە کاتێک ئێمە مەوزوعی کەسێکی مرۆڤێک کە لە ناژەنیارەوە دەبێ بە ژەنیار مادەیەکی زەینی هیولایەکی زەینی لە ناویا هەیە ئەو هیولا زەینیە دەبێ ئەو سیستەمە وەرگرێ کە ژەنینەکەی پێ ئەنجام دەدرێ. یانی ئەو دەرکی بەوە نەکردووە ئەمە هیولایە مادەیە مادەیەکی زەینی هەیە فەرزەن تۆ بۆ ئەوەی زمانێک بزانی بۆ ئەوەی ببیتە تیرئەنداز بۆ ئەوەی ببیتە فلانە شت هەر پیشێک لە پیشەکان دارتاش سیستەمێک هەیە دەبێت چی بێ دەبێ ئەو سیستەمە جێگیر ببێ لە ناو زەینتا کە جێگیر بوو ئەو کاتە ئەو سیستەمە کار دەکا بۆ چی بۆ بەرەمێنانی ئەوەی کە هەیە لێرە هیولایەکمان هەیە هەر ئەمە ئەمە هەر وەکو ئەوە وایە تۆ فۆرمێک دەدەیت بە مادەیەک شتێکی لێ دێنیتە بوون بەڵام ئەمەیان فۆرم نادەی سیستەم دەدەی بە مادەیەک لەناو شتێکا جێگیری دەکەی ئەو سیستەمەی تر ئیشی خۆی دەکا تەمان ئەمە من ناوم ناوە ئایدیالی ناوەکی ئایدیالێکە لە ناو شتەکە هەیە نەک ئایدیالێکە لە دەرەوەیە. ئایدیالی دەرەوە فۆرمی شتەکە تەحدید دەکا و فەرقی نێوان ئامێرەکان و ئامرازەکانیش هەر بەوە ئەو جیاکاریەم کردووە کە ئامێرەکان ئایدیالێکی ناوەکیان هەیە سیستەمە لە ناویانە. ئامرازەکان سیستەم لە ناویانا نییە فۆرمەکە وەزیفەکەی دروست کردوون. داسێک فۆرمەکە وەزیفەکەی پێداوە. بەڵام ئامێرێک لەو ئامێرە تەکنۆلۆژیایانەی کە هەیە وەکو ئەم کۆمپیوتەرەی لەبەردەمایە ئەو فۆرمەی کە هەیەتی ڕۆڵێکی ئەوتۆی نییە لە کارکردنی کۆمپیوتەرەکە یعنی لێرە فۆرمەکە لە چۆتە ناوەوە لە ناوە لە ناو مادەکە دانراوە بەس ئەویش کە عبارەتە لە سیستەمەی کە ڕەبتی بینی ئەو شتانە دەکا بۆ ئەوەی ئەم شتە بەو سیستەمە کار بکا کە کاری پێ دەکا. جا لێرە کە زانیمان ئەوەی لە ناو مرۆڤە، مرۆڤ دەکا بە شتێکی تر، لە نا شتێکەوە دەیکا بە شتێک، ئەوە هیولاکەیە، ئەو کاتەوەمان بۆ دەردەکەوێ چیمان هەیە؟ مرۆڤێکمان هەیە هەڵگری هیولایەکە، ئەوەی کە دەبێت بەو شتە هیولاکەیە دەبێت بەو شتە نەک مرۆڤەکە خۆی. کەواتە لێرە ئەوەی دەبێت ناژەنیا ئەوەی ناژەنیاریەتیە یانی مادەی ژەنیاریەتیە دەبێ بە چی؟ دەبێ بە ژەنیار دەبێ بە ژەنیاریەتی. ئەو کاتە مرۆڤەکە بەو ژەنیاریەتیەی کە پەیای کردووە یانی بە وەرگرتنی سیستەمەکە دەتوانێ ئامێرەکە بژەنێ. تەبعەن لێرە مرۆڤەکە ئەگەر ملاحەزەتان کردبێ وەسیلەی ئیشکردنی ئینەکەیە ئەوەیە کە پەیا بوو. یانی مرۆڤەکە ڕێگە دەدا یانی سیستەمەکە مرۆڤەکە بەکاردێنێ بۆ ئیشکردنی خۆی. کەسێک کە دەبێ بە ژەنیار ئەو کاتە پەنجەی، ئەگەر مرۆڤەکە پەنجەی و دەس و ئەمانە بێ کە من هەمە، ئەو کاتە من خۆم چی دەکەم؟ خۆم دەدەم بە سیستەمەکە تا ئەو پەنجەم بجووڵێنێ بۆ ئەوەی ئەو مۆسیقایە بەرهەم بێ کە هەیە. ئەو کاتە من چیم وەکوو مرۆڤ؟ دەبمە وەسیلەیەک بە دەستیەوە سیستەمەکەوە. ئەو کاتە سیستەمەکە من خۆم دەدەمە دەست سیستەمەکە، سیستەمەکە ئەو کارەم پێ دەکا کە پێی دەکرێت. جا کە ئەمە ڕۆشن بوویەوە ئێمە هیولایەکمان هەیە و مرۆڤێکمان هەیە لەم هیولایە فۆرمێک ئەم هیولایە فۆرمێک وەردەکرێ وەردەگرێ لە ناژەنیارەوە دەبێ بە ژەنیار لەم نامۆسیقارەوە لە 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 نادارتاشەوە دەبێ بە دارتاش کە دەڵێین نا بۆ لێرە بەکارهێنراوە بۆ ئەوەی خۆی خۆی لەوە دوور بخاتەوە کە عەدەمە یانی لە عەدەمەوە لە هیچەوە شتێک پەیا دەبێ ئەمە لە هیچەوە ژەنیار پەیا نەبووە ناژەنیار هیچ نییە یانی ئەوە نییە کە هیچ هیچ بێت هیچ شتێک ناژەنیار خۆشی چییە شتێکە یانی ناژەنیاریەتی. ئەوەیە کە ئەم مرۆڤە ئەوی کردوێتی بە ناژەنیار، یانی فعلەن کردویەتی بە ناژەنیار. بۆچی؟ چونکە ئەگەر ئەو مادەیە هیولایە لە ناو مرۆڤێکا نەبوایە ئەوە هەرگیز نەدەبوو بە ژەنیار. وە نمونەی ئەمەمان بۆ وەکو چی؟ پشیلەیەک نابێ بە ژەنیار. مەیمونێک کە هەموو هەڵکەوتی جەستە و ئەوانەی وەکو مرۆڤ وایە نابێ بە ژەنیار نەک لەبەر ئەوەی ناتوانێ ئەم مۆسیقایە و پەنجەی نییە بۆ ئەوەی ئەمە لێدا یانی وەسایلەکانی نییە نا لەبەر ئەوەی سیستەمەکە لە ناچێت ئەو مادەی تیا نییە کە ئەو سیستەمە وەردەگرێت ئەو هیولایی نییە کە سیستەمەکە وەردەگرێت کەواتە ناژەنیاریەتی ئەوەی کە مرۆڤەکەی کردووە بە ناژەنیار هیولایەکە کە لە مرۆڤەکە هەیە شیانی ئەوەی پێ بەخشیوە کە ئەو سیستەمە یانی شیانی ئەوەی تیایە کە ئەو سیستەمە وەربگرێ کە مرۆڤەکە دەکا بە ژەنیار. ئەو سیستەمە وەربگرێ کە مرۆڤەکە دەکا بە دارتاش. ئەو سیستەمە وەربگرێ کە مرۆڤەکە دەکا بە وێنەکێش. بە هەر شتێکی تر کە ئەمە دەبێت بەوە. ئەمە تەبعەن ئەم مادەیە وەکو وتمان وەکو ئەوە وایە تۆ لە مس کە مادەکەیە شیانی ئەوەی تیایە شێوەی پێکەرێک لە خۆیا ڕاگرێ پەیکەرێک دێتە بوون. ئەو کاتە مسەکە بووە بە پێکەر، پەیکەر. ئەو کاتەش کە دەڵێین ژەنیارەکە بووە بە ناژەنیار، ناژەنیارەکە بووە بە ژەنیار، لە ڕێگەی چییەوە بووە بە ژەنیار؟ لە ڕێگەی ئەو مادەیەوە کە شیانی وەرگرتنی سیستەمەکەی تیایە. تەبعەن ئەم مەوزوعە لە لای ئەڕستۆ ڕۆشن نییە، لەبەرئەوە هەندێ لێڵی هەر لە بابەتەکە دروست کردووە، یانی لەبەرئەوەی ئەو وەکوو هیولا باسی لەوە نەکردووە کە بڵێن قەوانینەکانی ژەنینی ئامێرێک وەکو سیستەمێک دەچنە ناو ئەو مادەیەوە، ئەو مادەیە وەریان دەگرێ و ئیتر کەسەکە دەتوانێ مۆسیقا بژەنێت و بێتە ژەنیار و ئەو ئەوەی وەکو مادە تەعریف نەکردوێتەوە بۆمان. ئێستا با بچینە سەر پەرەگرافێکی تر بزانین ئەرستۆ خۆی چۆن ئەمە یەکلا دەکاتەوە. ئەڵێ هەروەها لە ناو شتەکاندا هەروەها لە ناو لە ناو شتەکاندا لەبارەی هەندێکیانەوە هەر ئەوە ناوترێت کە لە شتێکەوە بووە بەو شتە ئەوەش دەوترێت کە لە شتێکەوە پەیدا بووە وەک ئەوەی کە دەڵێین لە ناژەنیار ژەنیار پەیدا بووە بەڵام ئەمە بۆ هەموو شتێک شتەکان وانیە بۆ نمونە ناوترێ لە مرۆڤەکە ژەنیارەکە پەیدا بووە بەڵکو دەوترێ مرۆڤەکە بووە بە ژەنیار. تەبعەن لێرە ئیشکالەکە لێرە دروست دەبێت کە شتێک لە شتێک دروست دەبێت لە شتێک دروست دەکرێ یا دروست دەبێت لەگەڵ ئەوەی کە شتێک لە شتێک پەیدا دەبێت ئەمە دوو عملیە جیاوازە دوو شتی دوو پرۆسەی جیاوازن لەبەرەوە ناتوانین لە هەندێک شوێنە لەبارەی هەر پەیدابوونێکەوە هەردووکیان بڵێین. کە تۆ دەڵێی منداڵەکە لە دایکەکە پەیدا دەبێت، پەیدابوونی منداڵەکە لە دایکەکە وەکو پەیدابوونی پەیکەرێک نییە لە مس. ئەم پەیدابوونە یانی لە ناو ئەوەوە دێتە بوون، لە ناو ئەوایە. لە ناو ئەوا دێتە دەرێ، دێتە بەر ڕۆشنایی. ئەمە پەیدابوونە. یانی شتێک لە پشت پەردەیە دێتە ئێرە پەیدا دەبێ لێرە. یانی شتەکە خۆی چییە؟ خۆی لە خۆیا هەیە و ئەم شتە ئەوی کە ئەو لێی دێتە دەرێ. ئەو مادەی ئەمە نییە. یانی مادەکەی بێت. ئەمە هەر خۆی وەکو فۆرم و ماددە چیە پەنهانە لەناو ئەو شتەوە ئەو شتە لەو شتەوە پەیدا دەبێت تەبعەن پەیدا بوون بە مانا بایلۆجیەکەی ئاوایە منداڵێک ڕاستە گۆشت و هینەکە لە تەنان گۆشتەکەش ئەوەی کە ئەوی پێ تەشکیل دەبێت لە دایکەکە وەری ناگرێ ڕاستەوخۆ یعنی ئەو گۆشتی دایکەکە نییە دەگۆڕێ بۆ گۆشتی منداڵەکە نا منداڵەکە خۆی ئەوەی کە هەیە سیستەمێکی تایە بۆ دروستکردنی چی بۆ دروستکردنی ئەو مادەیە ئەم دایکە لە ڕێگەی جسمیەوە ئەو خۆراکەی کە دەڕوا دەچێتە ناو ئەو ئینجا دەبێت بەو مادەیە کە ینی منداڵەکەی لێ دێتە دی ینی لێ پەیدا دەبێت. ئەم پرۆسەی پەیدابوونە لە یانی لە دەرەوەی دایکەکە ڕوو دەدا، یانی دایکەکە لێرە ماددەیەک نییە تەنها بۆ ئەوەی ئێمە فۆرمێکی بدەینێ لە دەرەوە فۆرمێکی بدرێتەوە بێ بە شتێک. یانی لێرە دایکەکە نابێ بە منداڵ، منداڵەکە لە دایکەکە پەیدا دەبێ نەک دایکەکە دەبێت بە منداڵ. بەڵام کە دەڵێین ئاسنەکە دەبێت بە پەیکەر، ئەمە فعلەن ئاسنەکە خۆی تەحەول دەکات بۆ پەیکەر. کاتێک ئاسنەکە دەبێت بە پەیکەر، ئیتر ئاسنەکە وەک ئاسن نامێنێ. ئەوەی هەیە چییە؟ پەیکەرەکەیە. ئاسنەکە لە عەینی کاتیشا لەناو پەیکەرەکە ماوەتەوە، بەس ئاسن وەک خۆی لێرە نەماوە، چووەتە ناو پێکهاتەی چیەوە؟ پەیکەرەکەوە. بەڵام کاتێ منداڵەکە لە دایکەکە دێتە دەرێ، بەمە دایکەکە لەگەڵ خۆیان ناهێنێت. لەبەرئەوە دایک ئەوە ناتوانین بڵێین بڵێین دایکەکە بوو بە منداڵ، دەڵێین منداڵەکە لە دایکەکە پەیدا بوو، یانی لەوەوە هاتە دەرێ و دەرکەوت. تەبعەن ئەم پرۆسەی لێ پەیدا بوونە پرۆسەیەکی هینە یانی ڕواڵەتیە لە ڕاستی عەرەزیە. بۆچی؟ چونکە منداڵەکە ئەسڵەن لە خۆیا پەیا دەبێت، یانی سیستەمی پەیدا بوونەکەی لە خۆیایەتی، ماددە وەردەگرێ هەر وەکو چۆن دایکەکە ماددە وەردەگرێ، ماددە وەردەگرێت و خۆی خۆی فۆرمی دەداتێ و دەبێ بۆ منداڵ. کە دەڵێن ئەمە لەوە پەیا بووە، ئەم پەیدا بوونەکە بەو جۆرەیە. تەبعەن ئەگەر بێت و ئێمە بیر لە هین بکەینەوە ژەنیار و ناژەنیارەکەش لە ڕاستیا ژەنیارەکە دەبێت بڵێین لە مرۆڤەکە پەیدا بووە نەک مرۆڤەکە بووە بە ژەنیار. بۆچی؟ چونکە مادەیەک لەناو ئەم مرۆڤە هەیە ئەو سیستەمە وەردەگرێ کە ئەو سیستەمەی وەرگرت ئەو کاتە لە ڕێگەی ئەم مرۆڤەوە ئەو سیستەمە کار دەکات. ئەگەر ئێمە لێرەوە سەیری کەین مرۆڤەکە وەک مرۆڤ لە ڕاستیا نەفی بووەتەوە چونکە بووەتە بەشێک لە لە چی لە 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 پێکهاتەی سیستەمەکە یعنی سیستەمەکە کە ژەنیاریەتیە مرۆڤەکە بەکار دێنێ بۆ ئیشەکەی خۆی. جا لێرە تۆزی ئاڵۆزی هەیە یعنی لێرە لە لەوەی کە ناژەنیارە لە مرۆڤەکە دەبێ بە ژەنیار ئاڵۆزی هەیە ناتوانین تەنانەت وەکو مەوزوعی هێنەکە لێکی بەینەوە پەیدابوونی منداڵەکە لە دایکەکە بۆچی ناتوانین چونکە منداڵەکە کە لە دایکەکە پەیدا دەبێت لە دایکەکە جیا دەبێتەوە سەربەخۆیە بەڵام ژەنیاریەتەکە سەربەخۆ نییە لە لە مرۆڤەکە بەڵام لە عەینی کاتا تۆ ناتوانی بڵێی یعنی ئاوا بیرکەیتەوە چۆن ئاسنێک دەبێ بە پەیکەر ئاوا مرۆڤێکیش دەبێ بەچی دەبێ بە مرۆڤێکی ژەنیار یانی وەک ئەمە ناتوانانی بیری لەکەیتەوە بەڵام لە سەرێکیشەوە سەر دەکەی فعلەن هەر بامان شێوەیە یانی ئاڵۆزیەک ئەلێرا هەیە ئەم ئاڵۆزیە وای کردووە کە زمان کۆمەکمان نەکا لە ڕۆشنکردنەوەی بەڵام ئەوەی کە ئێمە دەبێت لێرە جیای کەینەوە ئەوەیە کە شتێک لە شتێک پەیدا دەبێت یانی لێی دێتە دەرێ لەگەڵ شتێک دەبێ بە شتێک. ئێمە تەبان دەڵێن فلانە کەس بوو بە مامۆستا یانی وەکو ئەوە وایە بڵێین ئاسنەکە بوو بە پەیکەر یانی تەنها ئەمە مادەیەکە و شکڵێکی دەدەینێ ئەگەر مادە بێ و شکڵێکی بدەینێ ئەوە لە ڕاستیا یانی ژەنیارێک لە ناو مرۆڤەکە هەیە یانی مرۆڤەکە خۆی چی نییە؟ خۆی ژەنیارەکە نییە جیاوازە لە ژەنیارەکە چونکە مرۆڤەکە ئەگەر ژەنیارەکە بێ ناتوانێ شتێکی تریش بێ بەڵام سێر دەکەین مرۆڤەکە دەتوانێ هەم ژەنیاریش بێ و هەم شتێکی تریش بێ ئاسنەکە کاتێک کە دەیکەین بە پەیکەر کە بوو بە پەیکەر لە ناو پەیکەریەتیەکەی خۆیە ناتوانێ شتێکی تر بێ. ژەنیارەکە دەکرێ هەڵگری شتانێک بێ، یانی ئەوەی ژەنیارە دەکرێ لە عەینی کاتیشا چی بێ؟ دارتاش بێ، دەکرێ فڵان بێ، دەکرێ یانی بابەتێکە کۆمەڵێ شتی لە خۆیان هەڵگرتووە، یەکێک لەوانە ژەنیاریەتیە، یەکێک لەوانە. یانی سەر دەکەین ئەلێرا تۆزێ ئیشکالمان بۆ دروست دەبێت بەڵام لە ڕێگەی ئەمەی کە من دەیڵێم وا دەست وا بزانم ڕۆشن دەبێتەوە. جا ئەو دەڵێ چی؟ ئەڵێ ئەمە دەڵێین لە ناو لە ناژەنیار ژەنیار پەیدا بووە بەڵام ئەمە بۆ هەموو شتەکان وانیە بۆ نموونە ناوترێت لە مرۆڤەکە ژەنیارەکە پەیدا بووە. ها کە لێرە دەڵێن لە مرۆڤەکە ژەنیارەکە پەیدا بووە یانی هاتووەتە دەرێ و لێی جیابووەتەوە. لەبەرئەوە بەو مانایە ناتوانین بڵێین لە مرۆڤەکە ژەنیارەکە پەیدا بووە. لەبەر ئەوەی ژەنیارەکە هەر لە زمنی مرۆڤەکە دەمێنێتەوە دەبێ بڵێین چی؟ دەبێ بڵێین بووە بە مرۆڤەکە بووە بە ژەنیار. تەبعەن ئەمە لە کوێوە دەڵێن بووە بە ژەنیار؟ چونکە ژەنیارەکە جیا نەبووەتەوە لە مرۆڤەکە هەر لە مرۆڤەکە ماوەتەوە. ئەونا لە ڕاستیا ژەنیار یانی مرۆڤەکە بووە بە ژەنیار ئەگەر ئێمە وەکو مادە و هیولا سەیری کەین لە ڕاستیا مرۆڤەکە نەبووە بە ژەنیار هیولایەک لە ناو مرۆڤەکە بووە بە بەوە بووە بە ژەنیار وەکو چۆن مادەیەک دەبێ بە پەیکەر ئەو مادەیەش دەبێ بە ژەنیار. لەبەرئەوە لێرە ئەوەی گرنگە جیایکەینەوە ئەوەیە چی لە چی کە دەڵێن شتێک لە شتێک پەیدا بووە دەبێ ئیلانا ئەو شتە لە پەی لەوەی کە لێی پەیدا بووە جیا بووبێتەوە. بەڵام کە دەڵێن شتێک دەبێ بە شتێک ئەو شتەی کە یانی ئەم شتەی کە هەیە دەبێ بەو شتە دەچێتە ناو شتەکەوە لێی جیا نابێتەوە. لە مەوزوعی سەیرورە ئەوەی بوون شتێک دەبێ بە شتێک، لە دەبێتە، لە دەبێتە ئەو شتە کە دەبێت بەو شتە، ئەو شتە دەچێتە ناو ئەو شتەوە و لێی جیا نابێتەوە، بەڵام لە پەیدا بوونە ئەو شتەی کە پەیدا دەبێت دەبێ جیا ببێتەوە لەو شتەی کە لێی پەیدا بووە. کەواتە پەیدابوون بۆ شتێکە کە لە ناو شتێکەوە هاتووە نەک شتەکە خۆی بووبێت بەو شتە. بەڵام دەبێت بۆ شتێک دەبێ کە شتەکە خۆی فعلەن یانی ئەم شتە لەو دەرنەهاتووە بەعەکسەوە ئەم چووەتە ناو ئەو شتەی کە پەیدا بووە. یانی دەتوانین ئاوای لێکەین شتێک هەیە لە شتێک دەردێ شتێکی ژەیە دەچێتە ناو شتێکەوە جا لێرە ڕێک پەیدابوونەکە پێچەوانەی چییە؟ دەبێتەکەیە. لە دەبێتە شتێک دەچێتە ناو شتێکەوە. ئاس ئاسنەکە دەچێتە ناو پەیکەرەکەوە. یانی پەیکەرەکە لە خۆیا هەڵی دەگرێ. بەڵام لە لێ پەیدابوونەکە لە ڕاستیا ئەو شتە کە لە ناو شتێکایە چی دێت؟ دێتە دەرەوەی شتەکە. یانی خۆی بەجێ دەمێنێ و ئەم شتە دەخاتە دەرەوەی خۆی. ئەم شتە کە دێتە دەرەوەی خۆی شتێکی سەربەخۆیە، بەڵام کە دەڵێن ئاسن دەبێ بە پەیکەر، لە ڕاستیا ئاسن بە سەربەخۆ لە پەیکەرەکە نییە. هەر لێرەوەیە لای ئەڕستۆ ئایدیاڵ و ماددە مفارق نین، یانی پێکەوەن. جا ئەوەی کە لێرە گرنگە تەرکیزی بخرێتە سەر ئەوەیە کاتێک ئەم پرۆسەی بوونە ڕوودەدا چی دەمێنێتەوە و چی نامێنێتەوە لە پرۆسەی بوونەکە. کاتێک دەڵێن ئاسنێک دەبێت بە پەیکەر ئێمە وتمان سێ شتمان هەیە نا پەیکەرمان هەیە لەناو ئاسنەکە ئاسنەکەمان هەیە لەگەڵ پەیکەرمان هەیە. کە دەڵێین ناپەیکەر، ناپەیکەر چییە؟ ئاسنێکی بێ شێوەیە، ناشێوەدارە. یانی ئێمە ناشێوەدارێکمان هەیە لەگەڵ شێوەدارێکا لەگەڵ ئاسنەکە. ئاسنەکە لە حاڵەتی ناشێوەداریا هەر هەیە، لە حاڵەتی شێوەداریشا هەر هەیە. بەڵام ئەوەی کە لە حاڵەتی شێوەداریا نییە چییە؟ ناشێوەدارییەکەیە. ناشێوەدارییەکە لە حاڵەتی شێوەداربوونەکە کە ئەم ئاسنە شێوەدار دەبێ ناشێوەدارییەکەی نامێنێ ئیتر ناشێوەدار نییە. کاتێک ئەم ئاسنەش ناشێوەدارە ئەوە شێوەدار نییە. کەواتە شتێکمان هەیە ون دەبێت و شتێکیشمان هەیە پەیدا دەبێ. کەواتە ئەوەی پەیدا دەبێ ئاسنەکە نییە لە ڕاستیا شێوەداریەتی ئاسنەکەیە. شێوەداری ئاسنەکەیە یانی کەواتە ناشێوەداری ئاسنەکە دەبێت بە شێوەداری. ئاسنەکە، نەک ئاسنەکە دەبێت بە شێوە داری ئاسنەکە، چونکە ئاسنەکە نابێت بە خاسیەتێک لە خاسیەتەکانی خۆی. ئێستا ئەمە ڕۆشنە وابزانم. با بچینە سەر پەرەگرافێکی تر. ئەڵێ لە لایەکی ترەوە ئەو شتانەی کە بە مانا سادەکەی پەیدابوون پەیدا دەبن، هەندێکیان لەگەڵ پەیدابوونی ئەو شتەدا دەمێنن و هەندێکی تریان نامێنن. جا لێرە مەبەست چییە لەوەی هەندێکیان دەمێنن هەندێکیان نامێنن؟ کاتێک مرۆڤێک دەبێ بە ژەنیار، مرۆڤێکی ناژەنیار دەبێ بە مرۆڤێکی ژەنیار، ناژەنیاریەتیەکە نامێنێ بەڵام مرۆڤەکە دەمێنێ. تەبعەن ئەمە هەمووی بۆچی ئیش لەسەر چی دەکا؟ لەسەر ئەوەی کە دەمێنێت دەکات. بۆی بڵێ ئەوە بنەماکەیە. تەبعەن ئەوەی دەمێنێت چییە؟ مادەکەیە. کە دەڵێین ئاسنەکە دەبێت بە پەیکەر یانی ئاسنێکی ناشێوەدار دەبێتە ئاسنێکی شێوەدار. ئەوەی کە دەمێنێتەوە چییە؟ ئاسنەکەیە. کەواتە ئاسنەکە بنەمایە بۆ شێوەدارێتی و ناشێوەدارێتیەکە. کەواتە ئەوەی بابەتە ئەساسی ئەوە لێکجەکانە. ئەساسی کەم و زیاد بوونەکەیە، ئەساسی بوون و نەبوونەکەیە. کاتێک کە مرۆڤ ناژەنیار دەبێت، مرۆڤێکی ناژەنیار دەبێت بە ژەنیار، مرۆڤەکە وەک خۆی دەمێنێ، بەڵام ناژەنیارەکە یا ئەوەی کە ژەنیار نییە، نە وەک سادەیەک و نە وەک پێکهاتوویەک لە پێکهاتنی بابەتەکەدا بوونی نامێنێ. یانی ناژەنیاریەتیەکە نە بە سەربەخۆیی، چونکە کە ئەمەی ناژەنیارە بوو بە ژەنیار، نە وەکو جێ دەمێنێ، ناژەنیاریەتەکە جێ دەمێنێ تا بە سەربەخۆ هەبێ، نە دێشت دێتە ناو پێکهاتەی ئەوەشەوە کە پێیا بوو. بەڵام مادەکە ئەوەی کە ئەمەی لێ دێتە ئاراوە لەوێش هەیە لەگەڵ ناژەنیارەکە، لەگەڵ ژەنیارەکەشا هەر دەمێنێت. کەواتە یەکێک لەو سیانە لە پرۆسەی پەیدابوونە ون دەبێت و یەکێکیان دەمێنێتەوە. ئەوەی کە دەمێنێتەوە شتێکە، ئەوەی کە ون دەبێ شتێکی ترە. شتێک پەیدا دەبێ، لە ئەنجامی پەیدابوونی ئەمەی کە پەیدا بووە دوو شتمان هەیە، یەکێکیان ون دەبێ، یەکێکیان دەمێنێتەوە. تەبعەن ئەوەی کە دەمێنێتەوە ئەوە دەچێتە ناو ئەوەی کە دەبێت، یانی دەچێتە ناوی. وەکو وتمان لە پرۆسەی پەیدابوونەکەی ترا ئەمە وا نییە. لە پرۆسەی پەیدابوونەکەی ترا ئەوەی کە لەش لەوەوە پەیدا دەبێت، لەو پەیدا دەبێت، ئەو شتەی کە ئەمی لێ پەیدا بووە ئەویش هەر دەمێنێت. یانی بۆ نموونە منداڵێک لە دایکێک پەیدا دەبێت، خۆ بە لەدایک بوونی منداڵەکە دایکەکە ناچێتە ناو منداڵەکەوە، ئەگەر بایەتایە وەکو چۆن ئاسنەکە دەچێتە ناو شێوەکە و شێوەی پەیکەرەکەوە، من دا دایکەکەش بڕۆشتایەتە ناو منداڵەکەوە، ئەو کاتە دایکەکە نەدەما، دایک دەمانتوانی بڵێین دایکەکە بوو بە منداڵ، بەڵام ناتوانین بڵێین دایکەکە بوو بە منداڵ، بۆچی؟ چونکە دایکەکە ناچێتە ناو پێکهاتەی منداڵەکەوە. کەواتە دایکەکەش ئەوەی کە لەو شتە پەیا بووە ئەو هەر لە جێگەی خۆیا دەمێنێ، شتێکیش پەیدا دەبێ، یانی لێرە سێ شتمان هەیە. لێ پەیدابووەکە دەمێنێ، پەیدابووەکەش لەو پەیدابووەکەش دەمێنێ، ئەو مادەیەش دەمێنێ کە هەیە. لێرە شتەکان یانی وەکو ئەوی تر نییە، ئەوی تر ناشێوەدارەکە نامێنێ کە دەبێ بە شێوەدار. ناشێوەدارەکە نامێنێ کە دەبێ بە شێوەدار. یانی ئاسن وەک ناشێوەدار نامێنێ کە دەبێ بە شێوەدار. بۆچی نامێنێ؟ چونکە ئاسن لە ڕاستی شێوەداریەتی چیە؟ خاسیەتێکە کە دراوە بە ئاسنەکە. یانی ئاسنەکە خۆی نیە. ئاسنەکە وەک جەوهەر هەر دەمێنێ. ئا لێرەوە ئیتر ئەرستۆ بەرەو ئەوە دەڕوا بگاتە ئەوەی بڵێ هیولا نە لە ناو دەچێ و نە پەیداش دەبێ هەر لە ئەسڵا هەر هەیە وەکو چۆن لێرە ئاسنەکە لێرە کە لە حاڵەتی نەبوونایە هەر هەیە لە حاڵەتی نەبوونی شێوە یانی لە حاڵەتی عەدەمی ئەوەی کە لە ئەستۆی ئەمە نراوە هەر هەیە لە حاڵەتی وجودی ئەوەشە هەر چیە هەر هەیە کەواتە ئەوەی کە هیولایە لە کاتی پەیدابوون و لە پەیدا نەبوونیشە لەوەی کە نییە و لەوەش کە هەیە لە هەردوو حاڵەتەکە هەر خۆی بوونی هەیە. ئەوە تەبعەن هەمووی بەرەو ئەوەمان دەبا بیرکردنەوەمان ئاراستە بکا بەرەو ئەوەی بڵێین هیولا نە پەیدا دەبێ و نە لەناویش دەچێ. هیولا خۆی هەیە، ئەوەی کە پەیدا دەبێ و لەناو دەچێت لە هیولاوە پەیدا دەبێ و لەناو دەچێ. یانی لەناوچووەکان لە لە ئەستۆنراوەکانی جەوهەرەکەن نەک جەوهەرەکە خۆی. ئێستا پەرەگرافێکی تر دەخوێنین دەخوێنینەوە و ئەویش شەرح دەکەین و لەم پەرەگرافە وانەکە تەوا دەبێت. ئەڵێ گەر ئەوەی وترا یەکلا بووبێتەوە، ئەوە لە هەموو بارودۆخە جیاوازەکانی پەیدابووندا لە هەر لایەکەوە لێی ڕامێنین ناچارین دان بەوەدا بنێین کە بابەتێک هەیە هەمیشە دەمێنێتەوە. یانی ئەگەر ئێمە ئەو دۆخە جیاجیایانەی پەیدابوون بە هەر جۆرێ وەری بگرین، ئەوە هەرچی شتێک دەبینین کە لە هەموو کاتەکانا هەیە. ئا ئەمەش چییە؟ تەبعەن ئەو ناوی دەنێ بابەت. کە لە لۆژیکا وترا بابەت، ئەرستۆ بابەتی بەکار هێنا، مەبەستی ئا ئەمەیە کە هەمیشە دەمێنێتەوە و شتەکانی تر بە نسب یانی کە لە ئەستۆی ئەمە نراون بوون و نەبوون لەبارەیانەوە دەوترێ، ئەوانە لەبارەی ئەم هیولایەوە بوون و نەبوون ناوترێ. بەڵام ئەگەر ئەم بابەتە بە ژماردن یەک دانە بێ ئەوە لە وێنەکردنیدا لە وێناکردنیدا یەک دانە نییە، چونکە کاتێک دەڵێین مرۆڤە ناژەنیارەکە ئەوە چیەتی مرۆڤەکە و چیەتی ناژەنیارەکە هەمان شت نین و دوو شتی جیاوازن. ئەمە لێرە دەیەوێت چیمان بۆ جیاکاتەوە؟ دەڵێ ئەم بابەتێک کە دەمێنێتەوە لە ڕاستیا کاتێ ئێمە وەکوو وین باسی دەکەین یەک دانەیە یانی مرۆڤەکە و مرۆڤەکە هەر ناژەنیارەکەیە. ئەڵێ کە بەڕواڵەتی سەیری دەکەین ئێمە هەردووکیان بە یەک دەبینین یانی مرۆڤ و ناژەنیار هەر هەمان شتن. ئەڵێ بەڵام ئەمە وا نییە. مرۆڤ لە ڕووی ماهیەتەوە چی نییە؟ ناژەنیار نییە. تەبعەن ئەو تەحدیدی نەکردووە بۆچی ناژەنیار نییە. لەبەرئەوە ناژەنیار نیە چونکە ناژەنیاریەتی هیولایەکە لە ناو مرۆڤەکە هیولایە ناژەنیاریەتی هیولایە یعنی وەکو ئاسنە بێشێوەکە وایە بەڵام ئەم ئاسنە ئەم مادەیە مرۆڤەکە نیە لە ڕاستە مرۆڤەکە هەڵگری ئەو مادەیە لەبەر ئەوە ماهیەتی مرۆڤ جیاوازە لە ماهیەتی ئەو ماددەیەی کە دەکرێت بە ژەنیار، یانی سیستەمەکەی دەردێتێ فۆرمی ژەنیاریەتی وەردەگرێ. ئەمانە دوو شتی جیاوازن. یانی مرۆڤەکە عیبارەت نییە لەو هیولا زەینییەی کە شوێنی ماددەی وەرگرتنی هەموو سیستەمەکان. تۆ سیستەمی کۆمەڵایەتی هەر ئەو ماددەیە وەری دەگری. یانی ئەگەر ئەو ماددەیە تۆ تیا نەبوایە ماددە زەینییە وەکوو مەیموونێک، نە تۆ دەتوانی ببی بە ئەندازیار، نە دەتوانی ببیتە مۆسیقار، نە دەتوانی ببیتە ژەنیا چوزانم پەیکەرساز، نە دەتوانی ببی بە هیچ شتێک لەمانە. و ئەم مەلەکانە تیاتا دانەدەمەزران. هەر لەبەر ئەوەی ئێمە مەیموونێک بێنین لەناو عایلەیەکا داینێین فێری زمان نابێ. ئەمە بەڵگەکەی چۆمسکیە لە مەوزوعی ئەی ئەوەی کالا کە پێی وایە زمان فیتریە تەبعەن ئەمە مادەکەیە زمان نییە خۆی یانی ئەمە نازمانە نەک زمان خۆی زمان خۆی عیبارەتە لە چی لەو سیستەمەی کە دەدرێ بە مادەیە فەرزن زمانی کوردی کامەیە زمانی کوردی سیستەمێکە دەخ تۆ خۆتی ڕادەیەنیە تا ئەم مادە زەینە وەری دەگرێ و دواتر وەکو جیهازێک لە ناو تۆ چی دەکا کار دەکا یانی ژەنیار ڕێک وەکو ئەم ئامێرە وایە لە بەردەم منا بەڵام لە کوێ دروست کراوە؟ لە جیاتی ئەوەی لە دەرەوەی ئینسان دروست کرابێ لە ناو ئینسانا دروست دەکرێ. تەبعەن خۆی فکرەی دروست کردنی ئامێر ئامێرەکان نەک ئامرازەکان ئامێری تەکنیکی کە شتێکی تازەی مۆدێرنە ئەمە لە ڕاستیا لەمە وەرگیراوە سیستەم داخل کردن سیستەم دان بە چی؟ بە مادەیەکی دەرەکی. سیستەم دان بە مادە ناوەکیە زەینیەکەی خۆی ئەوە هەر لە کۆنەوە هەر هەبووە. ئێ مرۆڤ لە ڕێگەی دانی سیستەمێک بەو مادە زەینیەوە زمانێک فێر دەبێ و دەتوانێ کاری پێ بکات. لە ڕێگەی ئەوەوە دەتوانێ پیشە و هونەرەکان و هەرچی ئەو شتانەی کە پێیان دەوترێ مەلەکاتی ئینسانی لە ناویا چی دەبن؟ دادەمەزرێن. دە کەواتە ئەوەی ناژەنیارە چییە؟ هیولاکەی ناو مرۆڤەکەیە نەک مرۆڤەکە خۆی. هیولاکەی ناو مرۆڤەکە لە ڕووی چیەتی و ماهیەتەوە جیاوازە لە خودی مرۆڤەکە. یانی هیولاکە مرۆڤەکە نییە. هیولاکە شتێکە لە ناو مرۆڤەکە. وەکو ئەوە وایە بڵێی وەکو ئەوەی لە مەنتیقەکە. ئەڕستۆ باسی دەکا، ڕەنگ لەناو بابەتەکایە. یانی ڕەنگ لەناو ئەو شتایە، شتەکە خۆی نییە و ڕەنگەکە و شتەکە دوو شتی جیان و دوو ماهیەتی چیەتی جیاوازیان هەیە. ئێستا ئەوەش ڕۆشنە. ئەڵێ چونکە کاتێک ژەنیارەکە پەیدا دەبێت ئەوە مرۆڤەکە لەگەڵ پەیدابوونیدا هەر دەمێنێ، بەڵام نا ژەنیارەکە نامێنێ. ئەو بۆ ئەوەی ئەوە ساغ کاتەوە کە دوو چیەتی جیاوازیان هەیە لەوێوە ساغی دەکاتەوە. دەڵێ کاتێ مرۆڤەکە نا ژەنیارەکە دەبێ بە ژەنیار، ناژەنیارەکە نامێنێ بەڵام مرۆڤەکە دەمێنێ. لە ڕاستیا ئەگەر بیری لێ بکەینەوە ئەوەی کە دەمێنێ مرۆڤەکە نییە، ئەوەی دەمێنێ ئەو هیولایەیە کە ناژەن لە حاڵەتی ناژەنیاریایە، دۆخی ناشێوەداریایە. وەک واردینەکە ئاسنەکە کە لە دۆخە بێشێوەیەکە هەیە لە حاڵەتی شێوەداربوونیشە، ئەی ئاسنەکە هەر لێرەش دەمێنێ و لەوێش دەمێنێ. ئەگەر ئەڕستۆ دەرکی بەوە بکردایە ئەوەی کە هیولایەکە دەبێتە مەلەکە و سیستەم وەردەگرێت لە ناو ئینسانە، ئەوە ئەو کاتە دەیزانی فعلەن ئەوەی کە ئەو وا دەزانێ نامێنێ لە ڕاستیا دەمێنێ ئەویش ئەویش لەگەڵ ئینەکە دەڕوا و ئەوەی دەمێنێ ئەوەی نامێنێ ناشێوە ناشێوەیەکەیە نا سیستەمداریەکەیە یانی ئەم مادەیە بێ سیستەمە. ئە بێ سیستەمیەکە یانی سیستەمەکە هەر خۆی وجودی نیە لەوێ یانی لەویا چیە سفرە سفر و یەک تاریکی و ڕووناکی لەویا تاریکە بەڵام لێرە ڕووناکە لە پەیابوونایە ئەمە هەر خۆی نییە بەڵام شتێک هەیە کە ئەوە نییە کە نییە ئەو شتە هەر خۆی هەیە و دواتریش ئەو شتە کە سیستەمەکە وەردەگرێ لەویا چیە هەر دەمێنێتەوە. وەکو ماددە وەکو ئاسنەکەی کە دەچێتە ناو پەیکەرەکەوە. تەبعەن ئەمە هەم فەوزایە هەمووی لە کوێوە دروست بووە؟ لەوەوە کە جارێ باسی ئایدیاڵ لە مەوزوعی پەیدابوونە نەکراوە. لێرە هیچ تاکو ئایدیاڵ هیچ هێنێکی نییە، وجودێکی لێرە نییە. لە کاتێکا لە ناو باسکردنەکەمانا چی هەیە؟ ئایدیاڵ هەیە. تۆ بەبێ ئەوەی باس لە ئایدیاڵ بکەی ناتوانی باسی ئەوە بکەی ژەنیارێک چۆن ناژەنیاریەتی مرۆڤێک چۆن دەبێتە ژەنیاریەتی ناتوانی باسی کەی. کەواتە لێرە ئەو بەڵگەی ئەڕستۆ کە دەڵێ مرۆڤەکە دەمێنێت لە ڕاستیا هەر مرۆڤەکە نامێنێ ئەو هیولایەش دەمێنێ کە شێوەی سیستەمەکە وەردەگرێ ئەویش لەگەڵ مرۆڤەکە هەر دەمێنێ ئەگەر ئەوە نەمێنێ ئەسڵەن مرۆڤەکە ناتوانێ ببێتە ژەنیار. یانی ناژەنیاریەتی موتڵەق ئەوەیە کە ئەو ماددەیە بوونی نییە، بۆیە فەڕزەن ئێستا مەیموونێک ناژەنیارە بە شکڵێکی ڕەها، یانی هەرگیز نابێ بە ژەنیار. بۆچی؟ چونکە هیولاکەی لە ناوا نییە تاوەکو ئەو سیستەمە وەرگرێ. بەڵام مرۆڤ بە شکڵێکی ڕەها ناژەنیار نییە. بۆچی؟ چونکە ماددەی ژەنیار بوونەکەی تیایە. کاتێک کە ئەو فۆرمەت دایە یەکسەر دەبێتە ژەنیار. ئەم دوو شتە بە وردی دەبێت لە یەکتر جیا بکرێتەوە. ئەوەیان کە لە پەیدابوونەکەدا بەرامبەری نیە دەمێنێ، واتە مرۆڤەکە دەمێنێ. بەڵام ئەوەی کە بەرامبەری هەیە واتە نا ژەنیار نە بە سادەیی دەمێنێ و نە بە پێکهاتەییش لەگەڵ مرۆڤەکە نە بە پێکهاتەییش لەگەڵ مرۆڤەکەدا دەمێنێ. مەبەست لەوەیانە کە لەبارەیەوە وتوومانە مرۆڤە ناژەنیارەکە. لێرە مستەڵەحێک بەکار دێنێ ئەوە ڕۆشن دەکەمەوە وانەکە ئێستا لێرە کۆتایی پێ دێ. ئەوەی کە دەڵێ ئەوەی کە دەمێنێ ئەوەیان نییە کە بەرامبەرە. مەبەست چییە لە بەرامبەر؟ ناژەنیاریەتی لە بەرامبەر ژەنیاریەتیەوەیە. یانی وەکو دوو لێکدرژ. لێکدرژەکان چین؟ لە بەرامبەر یەکن. یانی لە بەرامبەرکێدان. یانی ڕەبتن بە یەکەوە. ئەم دوانە پێکەوە هەن. وەکو دوو بەرامبەر هەن. یانی بە جیا وجودیان نامێنێ. دەبێ وەک دوو بەرامبەر حازرن. پێکەوە هەن. ئەڵێ ئەوە ئەوەیان یانی تۆ دوو دوانت هەیە. نا ژەنیاریەتی و مرۆڤت هەیە. ئەڵێ ئەوانەیان بەرامبەرە ئەوەیان نامێنێ بەڵام ئەوەیان بەرامبەر نییە دەمێنێ. کامەیان بەرامبەر نییە؟ مرۆڤەکەیە. ئەی ئەوەی بەرامبەر بەرامبەرە چییە؟ نا ژەنیارەتیە کە بەرامبەر ژەنیارەتیە. یانی ئەمانە وەکو تەقریبەن وەکو لێکدژەکان وان یانی دەستوانی وەکو لێکدژ ئەگەر لێکدژ لەسەر ئەساسی بوون و نەبوون تەحدید کەی وەکو لە وانەکەی لێکدژەکانا باسم کرد ئەوە دەتوانی ئەمە بە لێکدژ بزانی بەڵام ئەمە لێکدژیش نییە بە تەواوەتی یانی شتێکە لە بنەمایەکی تری هەیە جیاواز لە لێکدژەکان. بۆچی؟ چونکە ئەمە یەکێکیان نامێنێ. لەوی تریانا باسمان کرد لە وانەکەی پێشووە هەندێ ڕوونکردنەوەمان دا هەرچەندە تا ئێستا شەرەسەکەم ئەو مەوزوعی لێکدژە لێکدژەکانیش تاکو ڕوونکردنەوەی زیاتری دەوێ. جا ئەوەی بەرامبەرە دەڵێ ئەوەی کە بەرامبەرە نامێنێ بۆ نموونە ئاسنێکمان هەیە نا شێوەداریشمان هەیە نا پەیکەریەتی ئاسنەکەمان هەیە کە عبارەتە لە ناشێوەداری کاتێک کە ئاسنەکە شێوە وەردەگرێ ناشێوەداریەکەی نامێنێ یانی خۆی لە ڕاستی ئەوەی نامێنێ هەر نییە تا نەمێنێ هەر خۆی نییە یانی ئەوە نییە شتێک بێ نەمێنێت خۆی نییە ئەمە شتێکی تر هەیە دەدرێت بە مادەکە و پەیدا دەبێت و ئەمە ناشێوەداری هەست دەکەم لەبەر ئەوەی کە ئەڕستۆ فعلەن بە وردی هینی نەکردووە ئەمەی نەبینیوە ئەمە وەکو بیرکردنەوە ئیتر ناژەنیارەتی لێناوە ئەم کێشانەی دروست کردووە نا خۆی ئەوەی کە دەبێ بە ژەنیار لە ڕاستیا چییە؟ ئاسنەکەیە نەک ناژەنیاریەتیەکە. ئەوەی ئێمە لێرە نەفیەکمان هەیە، نەفی بوونی شێوەکەمان هەیە، یانی ناشێوەداریمان هەیە. ئەم شتە شێوەدار نییە، هیچ شێوەیەکی نییە. بەڵام کە ئەوەیش کە ناشێوەدارە دەبێ ئەوە بزانین هەندێکی شێوە وەردەگرێ، هەندێکی وەرناگرێ. ئەوەی کە شێوە وەردەگرێ دەکرێ ناوی بنێین دۆخی ناژەنیاری، بەڵام زەینیەتی زەینی مەیموونێک لەبەرئەوەی ئەو مادەیەی تیا نیە ناتوانین پێی بڵێین ناژەنیار، یانی ئەوەشی ناتوانین بۆ بەکار بێنین، چونکە ناژەنیار ئەوەیە کە دەبێت بە ژەنیار، بەڵام کاتێ مەیموونێک ناتوانێت ببێت بە ژەنیار کەواتە ناژەنیاریەتی بۆ مادەکەی ئەو بەکار ناهێنین. ئەگەر ئاوا بەکاری بێنێت ئەوە شتێکە بۆ جیاکردنەوە باشە، بۆ جیاکردنەوەی ئەو مادەیەی کە فڵانە شێوە وەردەگرێ و بەهۆی وەرگرتنیەوە دەبێت بە شتێک و ئەو مادەیەی کە فڵانە شێوە وەرناگرێ و نابێ بە شتێک. تەبعەن دەڵێ ئەمە نە بە سادەیی دەمێنێ و نە بە پێکهاتەیی ئەوەم بۆ باس کردن بە سادەیی نامێنێ یانی چی؟ یانی ئەم ناژەنیاریە ژەنیارە کە دەبێ بە ژەنیار بە سادەیی مان یانی ئەوەی کە خۆی تەنیا بمێنێ بەبێ لەگەڵ شتێکی ترا نا. ئێستا مرۆڤەکە هەر دەمێنێ بە چی؟ بە پێکهاتەیی دەمێنێ کاتێک کە دەڵێین ژەنیارە یانی لەگەڵ ژەنیارەکە ژەنیارەکەش لەگەڵ خۆیا دەیەڵێتەوە بەس ئەوی تر بە سادەییش نیە و بە پێکهاتەییش هەر لەگەڵ مرۆڤەکە وجودی نیە و خۆشی بە تەنیا کە دەبێ بە ژەنیار وجودی نامێنێ کەواتە نە بە سادەیی دەمێنێ نە بە پێکهاتەییش دەمێنێ.